من وەکو کوردێکی تاراوگە و وەکو پێشمەرگەیەکی یەکێتی وەکو ئەندامێکی یەکێتی داوا لە جەماوەی خەڵکی کوردستان دەکەم لە خزم و کەسوکار لە هەموو ئەو کەسانەی کە ئاگایان لە ڕێبازی یەکێتی بۆ لە ڕابردووە لە ماندووبوونی لە تێکۆشانی هیوادارم کە خەڵکی کوردستان وەفایەکیان بەرامبەر بە ڕێزمام جەلال بنوێن و دووبارە بکەنەوە وەک لە ڕابردوودا چۆن توانیویانە دەنگی خۆیان بدەنە یەکێتی و یەکێتیشیان وەکو حیزبێکی ماندوونە ناس و بەرگریکار لە خەڵکی کوردستان بووە. هیوادارم دووبارە کە خەڵکی کوردستان دەنگی خۆیان بدەنەوە بە کاندیدەکانی یەکێتی نیشتیمانی کوردستان. وەکو کوردێکی تاراوگە لە لەندەنەوە وەکو زیندانێکی سیاسی داوا لە هەموو کوردێکی بەشەرەفەکەم، داوا لە خزم و کەسوکار و دۆست و لە ئەنگرانی یەکێتی یەکەم کە دەنگ بن بە لیستی سەودو تاکە لیستە کە خواستەکانی زیندانی سیاسی ئەنفارکراوەکان شەیدانی هەڵەبجە پێشمەرگە دێرینەکان بێنێتە دی. من وەکو پێشمەرگەیەکی دێرینی یەکێتی نیشتیمانی کوردستان داواکارم لە خەڵکی کوردستان دەنگ بن بە یەکێتی نیشتیمانی کوردستان، دەنگ بن بە سەوز. داوا لە خەڵکی کوردستان ئەکەم کە دەنگ بدەن بە لیستی ١٠٢. لیستی سەوز لیستی خوێنی شەهیدانە، لیستی سەوز لیستی ئاوەدانیە. داواکارم لە خەڵکی کوردستان کە هەموویان زۆر بە گەرم و گوڕیەوە بچن بەرەو سندوقی دەنگدان بۆ هەڵبژاردنی لیستی سەودو کە لیستی ئاوەدانیە. ئەمە کاتێکی زۆر گرنگە بۆ هەموو دانیشتوانی گەلی کوردستان لە باشوور. جا پێویستە هەموو کوردێکی بەشەرەف بچێ بە دەنگ دەنگدانە و دەنگی خۆی بات. جا هیوادارم ئەوانەی کە منە ناسن و ئەگەیان لە منە و مانە بچن دەنگی خۆیان بن، دەنگی خۆیان من بە سەوز، دەنگی خۆیان من بە یەکێتی نیشتیمانی کوردستان.